دوای هەوڵێکی زۆر کە ماوەی حەوت مانگی خایەن سپاس بۆ خودا توانیمان راپۆرتی کۆتایی لیژنەی کەوتنی مووسڵ ئامادە بکەین و هەموو ئەو تۆسیاتان و ئستنتاجانەی کە ئێمە وەکو لیژنە گەیشتینە دوا کۆتایی و دوای دوایین ئەو کەسانەی کە لە دوایین راپۆرتە ئیتهام کرا بەرزی بکەینەوە بۆ سەرۆکایەتی پەرلەمان بۆی دوازار عەرزی بکات لە دانیشتنی پەرلەمان و دەنگی لەسەر بدرێت.